زمان قدان لاتسکاتی گروده دار لو کاتان رو دادات که توشی هلاچه چی زور دبین. زمان من دا گره تو بشی پشتو و بوری هوا من بتواوتی دا گرید. اگر زور بزویی بچند سرکیک فریای کسکه نکوین او کسکه جان دست پیره و جان دست دادات. بویا تکه زور بوردی لگالم بن لگال ام ویدیویا چون که لوانه زور بمان توشی ام حالته ببین یعن کسیگ ببینین که توشی ام حالته بوا اگر زو فریای نکوین کسا که لدست دادینو جانی درده چید ایا قدانی زمان چیه و چون چار سرده کرد اما رو داد کاتیگ زبرگ بستری یاری زانه که دکوید یعن لدوی من دو بودی که زوره و او زبره کاریگری لسن مشکی یاری زانه که دکاتو ماسل کتانی جستی گشه پاتوا بمش زمانی بری ربی هوای دگریتو ناحلت هوا بروسیه کانی بروات لم حالت دا جولی زمانو بچکولو جولی دمی کسکا همو یان پیکا وکاری دکن زمان لر ربی آسای خویلا داتو بری ربی هوا بگریت لم رو داو دا دبیت بزو ترین کاتشار سری حالت کب گریت مگر نا دبیت هوای خنکار دمی کسکا است او کسی که بینی من توشی زمان قدام بوا بهای اوی زور من دو بوا زور بای که تجلده یاری زانکانی توپی پی اویان لی رو داد سون که زور زور هیلک دبن دکونو زمان یان دگریتو دواو بوری هناسه بتواوتی دگریتو ری لروشتنی هوا دگریت بوناس یکن زمانی لرگی پنجکانوه کاری که نادرستو و کاتی که زیادرش بفیرو دادید هل بکو ام حالتی که دیارم هاول مدا دمی کسا که بکی و زمانی بهینی دارو ای چی بکین وکو پیشتر باس ما کرد دبه باری هوای بکین و بتواوتی سری کمک برو دعا و ببینو لجر چنگه و کمک پاری بدین لو حالتا دا باری هوای بتواوتی دا کریتو کسا که رزگار دبید بلام اگر بمانه و دوی بکنه و یا سری برو لای سنگی بینین و برو لای پیشو بیهنین او دلنیابن کسا که حالی برو خرابتر ده چید و خوان خواستا جیان لدست داد این سوری کش باو نگهدید و رگی راستی شرسه کنی حالتا که و بکل ویدیو که داده بیدید استم کسی دلک مورکه هات و استی دمی بکاته و بلام برگه چی حالا وستی رزگاری بکات زلک سورکی لای دستی چپ زانی که رگاکی حالیا ایستا دیتن برگه زانستیکه و رگه راستکه زمان قدانکی چادکات و بفریای دکویت نوی چناگی برو سر و آراستا کبنی سری برو دو آو دبیت بمش زمان دستر ری ری حوالا دشتو هوا دگات و سیکه باشتر وایا و چرا سکتنی حالتا که کسکا با لادا پال بخرید بو اوی جاری کتر زمان حل نگرده توا استا بفریه کسکا کو لچن لحظه اگدکو لچن ساعت چی کم کسکا رزگار بو اگر بم شیوه نیکین سری برو دواو دست اکما لجیر چناگی نبید بوری هوای بتواوتی نکری توا ام ریگای بکار بینن باشترین ریگای ولی پاشانده که کسک رزگار بو بی خسر لام بو اوی زمانی زیادتر نگره تو پاشو توشی روداوک نبید و هر وام اگر هر لیکو هر شتی چی لنا و دم هبید با آسانی لسر لابید دیتا دروا هر چیز و دبید او چار سر انجام بدید چون که دوائی که برگونی حود و دسر که کسک را بی خوش دبید و امش مترسی لسری زیاده استا لمنه شکاری دا وینه زانستی رو داوکه دبینین بشه سورکه زمانی کسکه و لکاتی خودانی دا دبینین چون ری روی هوای داخستوه
کەسەکە ئێستا کەوتووە ئەوە زمانە کەیتی بزانن گەڕاوەتەوە دواوە بۆڕی هاوای بەتەواوەتی گرتووە لێناگەڕێ هیچ هاوایەک بۆ سیەکان بچێت ئێستا ببینە بە بەرزکردنەوەی چە ناگەی بەرەو سەرەوە و ئاراستکردنی سەری بەرەو دواوە چۆن بەشە سوورە بەدەچێتەوە شوێنی خۆی و ڕێڕەوی هەناسە دەکرێتەوە ئەو فریاگوزاری سەرەتایی بۆ ئەو کەسەمان کرد سەریمان بەرەو دوا و چەناگەی بەرەو سەرەوە پاڵماندا دەبینین زمانی کە گەڕاوە شوێنی خۆی بۆڕی هەوای کراوە ئەو کەسە ئێستا دەتوانێت بە ئاسانی لە ڕێگەی لوتەوە هەناسە بدات سەیەکەن وە کەسەکەش بەرەبەرەو سەبر سەبر دەگرێتەوە حاڵەتی ئاسایی خۆی ئێستا ئەمە وێنێکی زیندوی حاڵەتەکەی بۆچی بەر یاریزانەکە دەکەوێت و یاریزانەکە زمانی خۆی دەدات یاریزانێکی تیپی بەرامبەر دەوێت حاڵەتەکە چارەسەر بکات بەڵام ڕێگایەکی هەڵە بەکار دێنێت و یاریزانێکی وشبوو گاز لە خەرجەکانی دەدرێت ئەوە هێستا دکتۆرەکان بە خێرایی دەگەنە سەر یاریزانەکە و ڕێگای دروستی چارەسەر بەکار دێنن و ڕێڕەوی هەوای یاریزانەکە دەکەنەوە و هەروەکو باسمان کرد دەبێت زۆر زۆر بەپەلە ئەم کردارە ئەنجام بدەین چونکە لە ماوەی 7 تا 10 چرکە کەسەکە دەچێتە باری بێهۆشبوون و حاڵەتەکەی بەرەو خراپتر دەچێت ئەگەر بەپەلە فریای کەسەکە نەکەوێت نەکەوین خوانە خواستە کەسەکە گیان لەدەست دەدا و لەدەستمان دەچێت وتیشمان زۆربەی حاڵەتەکان لە کاتی تۆپی پێیە کە زیاد لە حەد ماندی و شەکەت و هیلاک دەبن تکایە ئەگەر حاڵەتێکی ئەوها ڕوویدا وەکو ئەو حاڵەتە بینیت کەسێک لەلایەتی و دەیەوێت دەبی بکاتەوە و شێوازی فریاگوزاریەکە نازانێت بەپەلە بڕۆ بەهانای کەسە توشبووەکە و کەسە کەسەکەی تر کە دەیەوێت دەبی بکاتەوە لای بەرە خۆت ڕێڕەوی هەناسەی بۆ بکەوە چونکە ژیانی ئەو کەسە لە ژێردەستەکانی تۆدایە و لە چەند سرکەیەکی کەمە ئەگەر بە فریای نەکەویت کەسەکە دەمرێت بە جوانی کارەکەیان ئەنجامدا و یاریزانەکە هەستایەوە سەر پێی خۆی پێتە یاریزانەکە لە باریکی ئاسایی تەواودا نیە بەڵام دەتوانی بڵێیت بە هەموو شێوەیەک مەترسی لەسەر لاچوو دکتۆر گیان ئەو کەسەی کە دەکەوتەوە حاڵەتەی ئاگای لە خۆیتی یعنی توش فوقدان دەبیتن یان هیچ ئاگای لە خۆن ئەوە ئاگای لە خۆیتی ئەو کەسە ئەو کەسە کە زمانی بۆ دواوە دەگەڕێتەوە 7 چرکە تاوەکو 10 چرکە ئەو پەڕی 15 چرکە ئاگای لە خۆیتی دواتر دەچێتە باری بێهۆش بوون لەوانەشە ئەگەر بە فریای نەکەوین کەسەکە دەمرێت لەبەرهەندێک دەرێن زۆر زۆر بەپەلە دەبی فریای کەسەکە بکەوین و هەناسەی بۆ بگەڕێتەوە باش دکتۆر جان ئەو مەسەلەن تو جاروێ نازانی ئەو تەرەقەیە هەیە نازانیت لانەیە علمی پێ نەویتن ئەو دەستی بێناو دەوی و زمانی بگەڕێنیەوە ئەو شتە تەبیعی یعنی زەهر لەو کەسەی ناداتن کە ئەوەی لێ دێ ئەو شتە کەسەکە ڕزگار ناکات ئەگەر بمانەوێت دەوی بکەین و زمانی بەدەست بگەڕێنینەوە پێشەوە کەسەکە ڕزگار ناکات بەڵکو کەسەکە دەستە حاڵەتی بێهۆش بوون و لەوانەشە مردن ئەگەر سەری کەسەکە بەرەو دوا و چەناگەی بەرەو سەرەوە نەبەین بۆڕی هەناسەی ناکرێتەوە ئەگەر بۆڕی هەناسەشی نەکراوە کەسەکە خوانە خواستە دەمرێت هانە خان فەرموو دکتۆر گیان دەستە خۆش بێت ئەی ئەگەر لە حاڵەتێکا بۆ نمونە کەسەکە هەم تووشی هەڵگەڕانەوەی زمانی بووە هەم لە هەمان کاتا لە بروی زەبرێک بەرمێشکی ئەکەوێت تووشی گەشکەیەکیش ئەبێت و هەموو مەسڵەکانی منطقی جەو یعنی کرش ئەبن بۆ حاڵەتە لەوانەیە نەتوانی زمان فرتانەکە چارەسەر بکەیت ئەکرێت لەو کاتەیە تریکیۆتۆمی بەکاربێنی لەو حاڵەتەدا گوتمان گەشکە زۆر ناخایەنیت لەپاش ئەوەش کە بۆ نمونە ئەو پەڕی حاڵەتێکی کەمە کەسەکە زەبرێک بەرسەری کەوتووە و بەر بۆ تۆ ئەرس هەتا بتوانین
لە گەشکەش باسمان کرد سەری بەرەو دواوە دەبین کە لەسەر لایەکماندانە. ئەمەش هەمان شێوەیە، هەم لە گەشکە هەم لەم حاڵەتەش بۆڕی هەناسەی دەکاتەوە. ئەگەر نەمانتوانی تراکیۆستۆمی بەکاردێنی یاخود قەڵەمێک شتێک کونێک لە سەرەوەی کۆڵەی دەکەین لە خوار بۆڕی هەناسەی. بەڵام ئەمە کۆرسێکی تایبەتی دەیە بۆ فێربوونی لەوانەیە من بزانم تۆ بیزانی، کەسێک لە بەشی تووبە بیزانێت، لەوانەیە کەسێکی تر نەیزانێت یاخود بە هەڵە بیکات. راستە، دەستەکانت خۆش بێت تۆکیان.